کان عراقی سروبندی خوبشاندان کانی ناوراست خواری عراق عراقی دو خوبشاندان کان پیوندی لان سیاسی کان متعبد لان کرد کان و لان عراقی کان ل بغداد و آینده پیوندی کان و دوای یک ریزی و یک دنگی لان سیاسی کردی کان بوچون بو بغداد سلام سلام توران که میوانداری برز پیشو و سی چاودری سیاسی دستور دکار من لحولیر لگل مانا کاک پیشو ایارو باش یکیتی نشیمانی کلوسان داوی یک ریزی لان سیاسی کان که بو چون بو بغداد پیتان وای قناغی آینده قناغی سیاسی آینده عراق چون قناغ یک دبی بو چی یکیتی هست با مترسی اکات پی وای ابی کرد یک دنگ بیو یک لیست بیو چون بو بغداد بو خوانوی طولم روشیه ئێوارە تان باش ئێوارەی بینەرانتان لە ئێستایە باش لە ڕاستیە یەکێتی نیشتیمانی کوردستان دەرکردن بە دەرهاوێشتەکانی هەڵبژاردنی ئەم دوایەی عێراق ڕوونتر ڕامانێکی جیاواز بۆ هەڵبژاردن و دوای هەڵبژاردنی عێراق وا بوو لەبەر لە هەڵبژاردن هەڵسا بە میواندارگی کردنی کۆی حیزبەکانی گۆڕەپانی سیاسی لە هەولێر بەتایبەت لە بارگای مەکتەبی سیاسی لەم میوانداریکردنە لەوێ یەکێتی نیشتیمانی کوردستان پەیامی داوای هەنگاوی لە پێناو ئەوە بوو لە بەتایبەت جێناوچە ناوکۆکەکان بەرەو خوارەوە کە زیاتر لە ڕۆبەڕۆ بەغداش دەڕوات با یەکگرتوو بین بە یەک لیست بین بە یەک هەنگاو بین وابوو دوای تەواوبوونی کۆبنەوەکە لە 48 سەعات لایەنەکانی ناوکۆبنەوەکە ملزەمی قسەکان نەبوون تەنانەت وابوو سێ حیزب بە لیستێکی هاوبەش ئینجا پارتی دیموکراتی کوردستانیش بایکۆتی پرۆسەی لە نیو 150ەکی کوردستان کرد ئەمە بەردەوامی کێشە تا دوای هەڵبژاردنەکانەوە لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن و لەگەر دەرکەوتنی ناڕەزایی و گلەییەکانی بەشێک لەو حیزبانەی کەمایی متمانە نەبوون لایە کۆمەڵانی خەڵکی کوردستان کە هاوتەری بوون لەگەر بەشێکی زۆری لە هێزە سونەکان و هێزە ترکمانیەکان و بەشێکی لە هێزە شیعەکانەوە کە بە شێوەی ناڕاستەوخۆ هەنگاوێن لەوە دەنا وابوو قۆناغەکانی هەڵبژاردنیان دواخست و داوایان لە کۆمیسیۆن کرد لە ڕێگای مەحکەمەی فیدراڵیەوە کە هەژمارکردنی دەنگەکان بکرێتەوە مەبەز لەم هەژمارکردنەوە تاخیرکردنی پرۆسەی سیاسی عێراق بوو تا بگات بە هاوکاتی ئەم فەوزایە کە لە ئێستا لە باشووری عێراق و تەنانەت لە بەغدای پایتەختی عێراقیشا گرتەوە تەنانەت لەگەر بەرپابوونی گرژیەکانی خۆپیشاندانان لە نێوان خۆپیشاندان و هێزە ئەمنیەکان لە باشووری عێراق و تەنانەت لە یەکەم شاری گەورەی عێراق و دووەم شاری گەورەی عێراقیشا ئەمەی وای کرد هەنگاوەکانی دروستکردنی حکومەتی عێراقی هەنگاوەکانی ڕێخستنی کابینەیەکی تازە لە پێناو خزمەتکردنی کۆمەڵانی خەڵکی عێراقا تەنان بگاتە حاڵەتی تەجمید بوون لە ئێستایە هەموو چاودێرانی سیاسی هەم لەسەر ئاسی ناوخۆی عێراق هەمیش لەسەر ئاسی هەرێمایەتی هەمیش لەسەر ئاسی جیهانیەوە کۆکن لەسەر ئەوەی کە عێراق ئەگەر ئامادەکاری نەکات ئەگەر هەنگاو نەنێت داهاتوەکی مەترسیدار چاوەڕێ عێراق دەکات بۆیە لە ئێستایە هەنگاوی ئەنجامدانی کە حکومەت لەسەر ئاستی حیزبە براوەکانی ناوپەرلەمانی عێراقا بە شێوەیەک لە شێوەکان سستی تێکەوتووە کە تەنان دوای لێ کردووە پانتایی نێوانیان زۆر بەرفراوانتر بێت بەتایبەت لە نێوان هێزە شیعیەکانەوە بێگومان ئەمە خاڵێکی ئیجابی دەبێت بۆ هێزە کوردیەکانەوە ئەگەر بتوانن لە داهاتووە بەتایبەت لە دوای پێشبینی دەکرێت چەند ڕۆژی داهاتوو ئەگەر دانیشتن دەست بکاتەوە وەکو کارتێک بەکاری بێنێت بۆ تاخیرکردنی داواکانی هەرێمی کوردستان بەو مەرجەی ئەگەر هێزی کوردی تیم بە یەک تیم بن یان یەکگرتوو بن یان بە بەرنامەیەکی هاوبەش دابن بەڵێ کۆبنەوەکانی یەکێتی و پارتی لەسەر ئاستی مەکتەبی سیاسی تا چەند بەشێکە لەو هەوڵە جددیانەی بۆی کورد بە یەک تیم و یەک ڕێزی بچێتەوە بۆ بەغدا و دانوسان بکات بۆ پێکردانی کابینەی حکومەتی عێراق لەگەڵ ئەوەدا لە بەرامبەر کۆبنەوەکانی یەکێتی و پارتیە هیچ چالاکییەک هیچ کۆبنەوەیەکی ڕسمی نێوان لایەنە سیاسیەکانی تر نابیندێت پێتان وایە یەکێتی و پارتی بە تەنیا ئەتوانن یەک ڕێزی و یەک دەنگی کورد بگێننە بەغداد یاخود پێویستیان بە لایەنەکانی تریشە بێت بێگومان دەرهاوێشتەی هەڵبژاردنەکانی ئەم دوایەی عێراق ڕوونتر قسە لەسەرەوە بکەم ئەنجامی هەڵبژاردنەکان کۆمەڵگای کوردی بە شێوەیەک لە هەردووک جوگرافیای ناو هەرێمی کوردستانە دوو هێزیان هەڵبژارد واتە لە سنووری پارێزگای هەولێر سنووری پارێزگای دهۆک بەشێک لە سنووری پارێزگای منینەوە پارتی دیموکراتی کوردستان هێزی براوە بوو
بە هەمان شێوە لە سنووری پارێزگای سلێمانی، لە سنووری پارێزگای هەڵەبجە، لە سنووری پارێزگای کەرکووک، بەشێک لە پارێزگای دیالە کە مەبەستم لە خانەقینوانەیە، بەشێکی لە پارێزگای سڵاحەددینەوە یەکێت نیشتیمانی کورسان براوە بوو. بە شێوەیەکی زۆرینە مکرەڕیەک هەردوو حیزب براون لەسەر ئاستی هەرێمی کوردستانە. ئەمانە نوێنەراتی زۆرترین دەنگی متمانە پێکراوی کۆمەلگانی خەڵکی کوردستان لە باشووری کوردستانە دەکەن. بەڵام گەر بمانەوێت ئەم تیمەیە بەهێزتر بێت، ئەگەر بمانەوێت کورد زوڵاوتر بتوانێت داکۆچی لە مافەکانی بکات و بە دەنگێکی زوڵاوتر لە بەغدا پێداگری لەسەر جێبەجێکردنی مادە دەستوریەکان بکات کە مادە دەستوریەکان استحقاقاتی سیاسی، سەربازی، حزبی، ئەوە ئابووری، جوگرافی بە هەموو ئیسخاقانی تری هەرێمی کوردستانە دابین بکات، پێویست بەوە دەکات تیمێکی یەکگرتووبی. و مێژووش دەینووسی ئەگەر لەم پرۆسەیە هەر هێزێکی کوردی تەنان بە قەبارەی گەورەی یان بە قەبارەی بچووک و مامناوەندە بەشداری ئەم پرۆسەیە نەکات، من پێم وایە لە 2000 مایەی گلەیی و سزادان دەبن لەناو کۆمەلگای کوردیەوە لە هەڵبژاردنەکانی داهاتووشە زیاتر سزا دەدرێت. بۆیە ئەمەی ئێستا چاوەڕێمان دەکات پێویستی بەوەیە حیزبەکان بە شێوەیەکی گشتی بابەتە یان ڕامانە حیزبەکانیان بەلاوە برێن، بابەتی یان ڕامانی نەتەوایەتی بکەنە پێشەنگ بۆی بتوانن لە بەغداوە بە زمانێکی کوردانە، بە زمانێکی هەمەلایەنە بوو لە پێناو کوردانەوە قسە بکەن. بێگومان ئەگەر وامان کرد بەهێزترین هێزی دروستکردنی حکومەتی عێراقی لە کوێی هەرسێ پێکاتە، کاتێک دەم لە کوێی هەرسێ پێکاتە مەبەستم لە شیعە لە باشوور، لە سنن لە ڕاواز، کوردیش لە باکوورە بەهێزتریان دەبێت و زۆرترین دەستکەوتیش بەکاربینی. وانەکردە ئەگەر ئەمە نەبوو، بێگومان ئەگەر یەکێتی و پارتی بێ دەتوانی بەشێکی زۆری ئەم دەستکەوتانە بەدەست بێنێ، بەڵام هاوتا نابێت لەگەرەوەی کە کۆی حیزبە کوردیەکان لەگەری دابێت. بەڵێ، کاک پێشەو هەڵبژاردنەکان دۆخی عێراقی باشتر نەکرد، بینیمان خۆپیشاندانیشی هاتە سەر. پێتان وایە دۆخی ئایندەی عێراق چۆن ئەبێت؟ یعنی لەسایی نەگەشتن بە ئەنجامی هەڵبژاردنەکان، لەسایی دروستبوونی خۆپیشاندان بەشێکی زۆر لە پارێزگاکانی عێراق، دۆخی ئایندەی دۆخی سیاسی لە عێراقە چۆن ئەبینی؟ بێگومان لە دەستپێکی ساڵی تازە بەشێک لە چاودێرە جیهانیەکان کاتێک چاودێر بوون بەسەر دۆخی عێراقا و پێشبینی ڕوودانی پێشهاتەکانیان لە عێراق دەکرد، بە شێوەیە کە ڕامانەکان و خوێندنەوەکانیان دەردەخست کە مای گەشبینی نەبوو. ئەمە درێژەی کێشە لە پێش هەڵبژاردن و لەگەڵ گەشەکردنەوەی داعش و لەگەڵ یەکترازاندنی هێزە شیعەکان و لە باشووری عێراقا. اینجا لەگەڵ دەستی زیاتری هێزی هەرێمیەتی بۆ ناخۆی عێراقا، هەموو ئەو هێمایانە بەتایبەتریش جولاندنی شەقامی عەرەبی عێراقی، کاتێک دێم شەقامی عەرەبی عێراقی چووکە لە دیبازەی دەستوورە بە شێوەیەکی ڕوون هێمای بۆ کراوە عێراق لە عەرەبی عێراقی و لە کوردی عێراقیەوە پێکدێ، یانی واتە دوو نیشتیمانە. نیشتیمانی عەرەبی عێراقی لە ئێستاە بە شێوەیەکی زۆر مەترسیدار لەبەردەم هەڵوەشانەوەیە، چونکە عێراق بەهۆی لاوازبوونی بێ ئەندازەی، عێراق بەهۆی هەموو ئەو دەرهاوێشە سیاسیانی لە ماوەی ڕابردوە تووشی بوون، وای لێکردووە کە مایەی خۆڕاگری و مایەی بەردەوامبوونی زۆر زەحمەت بێت. بۆیە زۆر زەحمەتە کاتێک دەیبینی لە ئەنجامی ئەو زۆر زەحمەتیە دەستی ئێران، دەستی تورکیا، دەستی سعودیا، تەنان دەستی کوێت و ئوردن، اینجا لەسەر ئاسی زیانیشەوە دەستی زۆرێک لە وڵاتانی تێدایە لە هاوشێوەی سوپەر پاوەرەکانی وەکو ئەمریکا، رووسیا، ئەو وڵاتە ئەوروپیەکانەوە. هەر وڵاتێک کە مایەی بێهێزی زۆر نەبێت نابێتە مەتبەخی ئەو هەموو وڵاتانە. بۆیە ئەمەی عێراق پێویستی پێیەتی لە ئێستاە بەر لەم ئاگرە بگرێت کە خەریکە مەترسی دەبێت بۆ یەک پارچەی عێراق، مەترسی دەبێت بۆ جوگرافیا، نەخشەی جوگرافی سیاسی عێراقا. ئەگەر پێداگر نەبن، ئەگەر حیزبەکان بەتابەت حیزبە شیعەکانەوە بابەتە حیزبیەکانیان بەلاوەنێن، بێگومان دەبێتە مایەی ڕوودانی کارەسازگەلێک بە دیدی ئەوانەوە کە ببێتە مایەی بە شێوەیە کە پەشیمانیش داینەدا. بۆیە ئێستاش دەڵێم عێراقێکی فرە نیشتیمانی، عێراقێکی فرە کەلتوری، عێراقێکی فرە ئاینی، عێراقێکی فرە نەتەوەی، عێراقێکی فرە مەزاهب بە هەموو ماناکانیانەوە بە تایبەت تووشی ئەم دەرهاوێشتانەش بێت مای هەڵوەشانەوەی زۆر خێراتر دەبێت لەوەی ئەگەر بە حاڵەتی نۆرماڵتردا بڕۆ. باشەکە پێشەو هەمیشە بەشێکی زۆر لە سەرکردەکانی حکوومەتی عێراقی باس لێواکەن کە لە خۆپیشاندانەکان لە دەستی دەریکی هەیە، ئەمە وڵاتانی دەوروبەر و ئیقلیمە کە یانەوێت ئەم خۆپیشاندانە دروست بێ و
دوخی کمالیاتی و سیاسی و عبوری عراق تیک بشه. پرسیارکه واکم یعنی هیچ روداوی که سیاسی کمالیاتی تناد عبوری لعراق هایی که دستی درکی تیانه بید؟ بگومان بر لوی ولامی پرسیارکت بدم و اگر شنوکو بو ام خوب شاندانه باشوری عراق بکن حالا دکن اگه پی موابی هموی دستی درچیه یعنیش حالا دکن اگه پی موابی هموی دستی نو خویه بله. لراستیه بشی زوری دانشتوانی عراق کمالگای عراقی بدست دابین نکردنی ما فسرتا یکانی خریک دگاتا حالتی زور نالبار بنمونه لدوام گورتری شاری عراقا کاتک آوی خواردنو نبید، کاتک کاربا نبید، کاتک گندلی للود که دابید، کاتک بنماکانی اداردن لمشاره لخرابترین آسی دابید و لعراقی کان دکار لمشاره بین سرشقام و داوی ساده ترین ماب بکن بیگو من اما بششتی، بشکی تری شیوا کاتک حزب سیاسی کانی نو گورپانی سیاسی عراقا نگن انجام، نگن رکوتنیک، پنا بو شقام دبن، پنا بو زولاندنی شقام دبن تنان بشکل حوالا میدیایی کان و حوالا مخابرات یکان کلی رو لوی دزدکات در دخات که ننو خوبشاندانا کان خلچی بیانی تیدا بوا یا سرچاوی بیانی تیدا سرچاوی کردیا اگل بیریش من بید، سرطه ام خوبشاندانا لانزامی او رویدا کاتک اوی خواردنو ل ولاتشی دراوسی عراق پترا یا قطع کرا بینی ما کاربا لسرطاوکی که لولاتشی عراقی پترا همو اوانه در خری امن پولین کردن لسر خوبشاندان دبید بدو آراست سیری بکن آراسته گندل حکمت لا اداره ندان یعن لا خراب اداره دانی حکمت لوکال یکان لو شارانه به های دابین نکردنی کمترین خزمت گزاری للایکو للایچی تریش ململانی توخی نیو پیکاتشی اکان با بدستهنان کرسی بالاترین بدستالاترین کرسی نو نشان لعراق که او سروچی انجمنی وزیرانو بشکل وزارت سیاسی کانو کوادکات امل ملانی بکن بله که پیش شو من در نویشتی ام حال بجاد پیتان وای ام دوخی عراق یاوار بله حال بجاد نکن ام دوخی عراق درفت یک بو هزو لان کردی اکان بوی بتوانن دستکوتی زیادر لحکومت عراق برزد بینو بشه گزیادر با بسرم بخواه انیا خود با پیچوانه اشکیتا و رنگاوی کل دسمان هن برسمان هن آبیل دسمان بشه بگو من گش بینم اگر حکومتی هیز کردیکان لباشوری کردستانه بتوانن یا گرتو بن بتوانن بابت حزبیکان یعنو بلاو بنین اما دبیت خالی ایجابی چون که اسای عراقا بطایبت سنه لدوای داعش و در هاوش شکانیش داعش و ویرانبونی جیرخان و سرخانی شهر سنیکان وای کرد ایسا کاراکتر سیاسی سنیکان لنظمترین از تی دعوه کردنی دعوه کانیان بید وشی اش لدوای بد سرکوتنی بدوای هزی داعشا هستی چی با غروری دکر هستی با بالادستی دکر بلان با های ام خوب پیشندانانا وادکات ام غروری و بالادستی ها رو هستی چی زور نزم بید با معنی که رو شکز دا بید بایا لو بینه ها هر چند کرد با های رفراندوم و در هاوشکانی رفراندوم و عقوبه دانی للان حکمتی ناوندی ها زور اک سزاد را و گرا و دوا و بلان اما دا بید تاویزگی اگر ایمه یک گرتو بین بتوانین کوی مافه با دست و کان من بگرینی نوا تناند لما شو لکابینه دهاتو به هجمونتری شو بچین نو حکمت هاو شوی رابردو ده بیت اگر کود بتوانی یک گرتو بیت اویش یک گرتو بیت ده توانین حکمت دهاتو عراقا هاو شوی رابردو لسلیمانی یا لهاو لیرا نقشه درست کدیم حکمت دابنه با اون مرزی اگر حزب کردی کان حزباتی بلاو بنین بابت کردایتی کانه ولی برسه بکنند چون که اما ایسایی چه تیو پارتی دی کرد بابت چی دلخوش کرد که دیانوه بشه به یک پاکیز بسنه حکمت ام یک پاکیزا ببیت مای رزامد دی حزب کانی ترو من دلنیام کمالگای کردی بشه وی چی گشتی سرزم حزب کردی کان لباشوری کردسانه بشه وی چی تایبتی روسور دبن با معنی دتوانن باشترین شیوه با بدست هنانی ماف نتواتی کان و ماف سیاسی و عبوری و سربازی و سامان سروشتکانی کرده باشترین هنگاو بله برس پیش و ویسی چاودیلی سیاسی لسوده کن من لحوله لگل ماوی سواز بو والامی پرسیاره کن من حوکات حولتانی